وەڵایی دکتۆر گیان کە من مناڵ بووم نەنکم و دایکم و وان هەموویان پێیان ئەوتم بە هیچ شێوەیە نابێ هیچ پیاوێ دەستت بۆ بەرێ یاخود نابێ بچیتە باوەشی هیچ کوڕێک و هیچ پیاوێکەوە ئەگینا حامیلە ئەبی تووشی زینا ئەبی تووشی گوناحی گەورە ئەبی. منیش لە ترسە ئەو دەنگەی پێم ئەڵێ ئەڵێ بە هیچ شێوەیە نابێ هیچ کەسێ لەو نزیک بێتەوە نابێ هیچ کەسێ بێتە ماڵتان. بۆیە هاتوونەتە شار و هەموو کەسوکارمان جێهێشتووە بۆ ئەوەی من تووشی گوناح و تاوان نەبم. جا کچی من ئەوە یەکێکە لە کێشەکان باوکە گیان. من حەزەکەم پێشتریش بۆم ڕوون کردوویتەوە زۆر شتترم بۆ باس کردووی. یەکەم نەنکت و دایکێ مەبەستیان ئەوە نەبووە کە ئێستا وا تۆ تێگەی. ڕاستە ئێمەش زۆر جار بە دایک و باوک ئەڵێین بۆ ئەوەی مناڵەکان و کچەکان هەڵنەخەڵەتێ، خۆ زۆر جار بینیومانە جەنابتان ئەزانن بینەران لەوانەیە حاڵەتی وایان بینیوە مناڵی 6 ساڵە 7 ساڵە کچە تەعدای لێکەن. ئێمە کە بە مناڵیش ئەڵێین ئەڵێن باوکە گیان یەکێ نەو ناسی ئەمەی لەگەڵا مەکە ئەوە مەکە ئەوە مەکە. ئێمە بەداخەوە کەلتوورێکی خراپمان هەیە لای هەندێک کەس. کچێکە جوانە ماچەکەن وەرە باوەشی مامە نازانم چیانە ئەمانە ئێمە ئەڵێین مناڵەکە وردە وردە دەستەمۆ ئەکرێ ئەم شتە ئەوترێ. بەڵام فکرە بۆگەنەکە ئەوەیە چۆن لەگەڵیا ئەمەیان وتووە کە دەستێ بەر دەستی پیاو بکەوێت ئینسان دووگیان ئەبێ. شتی وا نییە ئەوە دووگیانی حەمل ئیلا لە ناو ڕەحمایە بەقوربان لەو قەناتی ڤالوبەیایە ئەمە بیرکردنەوەی هەڵەی غەڵەتی خۆتە لەسەر چی بونیاد نراوە لەسەر ئەو قسەو قسەڵۆکانەی دایکت و نەنکت بەداخەوە دایک و نەنکیش یانی شتەکەیان نەتوانیوە بە باشی تێو بگەیەن چونکە هەندێک جار ئەگەر شتێ بە ڕاستی نەگەیەنی زەرەری زیاترە لە قازانج ئەوان مەبەستیان بۆ کچەکەم کچێکی جوان بووی مناڵ بووی شتی خراپیان بیستووە تەعدا لە کچەکەن ئەوە ئەکەن ئیستغلالی ئەوە ئەکەن خۆ زۆر جار ئیستغلالەکە و کە تەحاروشی جنسی و گێچەڵی جنسی ئەکرێ لەسەر کەسانی نزیک ئەکرێ خاڵ و مام و ئامۆزا و پورزا و چوزانم دراوسێ و ڕەفیقی هاوڕێ و ئەم برا ئەمانە ئەیکەن بۆیە ئەو ویستویانە تۆ خۆو بپارێزی بەس لەوە ئەچێ زۆر توند بوون لەگەڵتا یانی قورسیان کردووە لەسەرت ئینجا ئەمە هەر بیری لێکردووە ئێستا چۆتە وەکو لاشعور بڵێین چۆتە نەسیتەوانێ هەر پیاوێک ئەبینی ڕێک ڕەبتە بێ بەو شتانەی کە ئینزاریان ناویتێ تەحزیریان کردووی بەڵام بڕواو هەبێ لە واقعا بە حەیات شتی وا نابێ ئەفکارێکی زۆر زۆر هەڵە و بۆگەنە. یانی دکتۆر گیان ئەگەر خەزورم بێ باشم پێکا ماچێکم کا وەکو هین یا دەست بۆ دەستم بەرێ بەیش حامیلە نابم. ئەبەدەن ئەبەدەن ئەبەدەن. خۆ خەزورت بێ چیەکا زۆر جارەوە نیە ناوچەوانی بوکەکەی ماچەکا ناوچەوانی کچی خۆی ماچەکا مەسەلەی حەمل دووگیانی بە هیچ شێوەیەک بەو شێوە نابێ باوکە گیان من دڵنیا دەکەمەوە بە حەیاتی بەم شێوەیە نابێ.